توێژی خانە نشینان بە تایبەت پێشمەرگە دێرینەکان ڕخنەی توند ئاراستەی حکومەتی هەرێمی کوردستان دەکەن و دەڵێن حکومەتی هەرێمی کوردستان خەباتی چەندین ساڵی ئێمەی لە بەرچاو نەگرتووە و وەفادار نەبووە بەرامبەر بە خەباتی چەندین ساڵەمان. ئەوان باس لەوە دەکەن کە دواکەوتنی موشەکانمان مای قبولکردن نیە و هەڵوێستی توندیشمان دەبێت. بەڕاستی ئێمەی وەکو خانەنشینی پێشمەرگە بەڕاستی ئێمە کاتێک شۆڕشمان کرد، دەستماندایە چاک بۆ داکۆکیکردن لە مافی ڕەوای ملەتەکەمان. ئێمە بیرمان لەم ڕۆژە نەکردەوە ئەو کاتە، ینی کە شۆڕشمان کرد و کە بووینە پێشمەگە، ئەم ڕۆژەمان لەبیر نەبوو. ئێمە خۆمان ئامادە کردو بۆ ئەوەی بۆی شەهید ببین لە پێناو خاکەمان، لە پێناوی مافی ڕەوای ملەتەکەمان. بەڵام بەداخەوە، من ئەڵێم بەداخەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان کە ئەوەیسە حکومەتێکمان هەیە، حکومەتەکەش لەسەر خوێنی شەهیدان و پێشمەرگەی دێرین و زندانی سیاسی و کەسوکاری ئەنفال شەیدانی ئەنفال کراوان کە ئەم حکومەتە پێکهاتووە. بەڕاستی ئێستا من نازانم کە موچەمان پێدرێ، نازان موچەی مانگی چەنەهین کەیەکەی چۆن ئەماندەنیە. بەڕاستی ینی ئەوە حکومەتی هەرێم قەدرێکی زۆر گەورە لە خانشینی پێشمەرگاکە. گەر وەک واقع بڵێن بەشێکمان شەهیدین، بەشێکمان زندووین، لە بەرەوەی هاوڕێکانی ئێمە کە شەهید بوونە، ئێمە بەشێکین لە لەوانەی کە مایونەتەوە. بەڵام حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا کە هاوڕێکی جددی لەو قەزیێنەدا بتەوە، لە کاتێکدا ئەم ئازادیە و ئەم حکوومەتە و ئەم دەسەڵاتەی کە ئێستا هەیە بە خوێنی شەیدان و تێکۆشانی پێشمەگەدیرینەکان و زیندارانی سیاسی هاتۆتە کایەوە. ڕاستیەکەی ئەوەی بەسەر ژیانی پێشمەرگەدا هەر لە کاتی پێشمەرگایەتی و لە کاتی ڕژەی سەدام حوسێنی گۆڕ بە گۆڕ، ڕاستیەکەی بەینی بەوتەیەک و دووان وەسف ناکرێت لە ئاوارە بوون لە مینەتی، لە ئاوەرەبوونی خێزانەکانیان، لە بێبەشی لە ژیانی خێزانەکانیان، لە دواکەوتنیان لە خوێندن. یعنی جوانترین و خۆشترین تەمەنی لای خۆیان کردوانی ئەم بارودۆخە لەپێنەم لە تەگەیانە. بەڵام ئێستا حکومەتی هەرێم ینی بە شێوەیەک ڕاتبگەیان پێدا کە نازانی ڕادی مانگ چەند وەرگردووە و چەند وەرنەگردووە. پێشمەرگەدیرینەکان نایشارنەوە کە بە هۆکاری ئەوەی لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە توێژی خانەنشینان بە تایبەتی پێشمەرگەدێرینەکان فەرامۆش کراون لە ئێستادا کە سوکاری پێشمەرگەدێرینەکان و خودی پێشمەرگەدێرینەکان لە دۆخێکی ئێژگار خراپدان. پێشمەرگەی کۆنە بینن بە خوێنی شەیدان سواڵەکە باشە بە ناوی پێشمەرگەی نۆم فلانی کوردی فلان ئای بە ناوی بزڕێنم سواڵەکە بە سواڵکەری دەبینم بیسە ئەوە حاڵی پێشمەرگەی کۆنە. بەپێی زانیاریەکانی کەناڵی ڕێگا لە سنووری داری گرمیان بە هۆکاری فەرامۆشکردنی توێژی خانەنشینان بە شێوەیەکی گشتی و پێشمەرگەدێرینەکان بە تایبەتی لە ئێستادا پێشمەرگەدێرینەکان پلان و بەرنامەیان بۆ ئەوە داڕشتووە کە لە ڕۆژانی داهاتوودا خۆپیشاندانی بە فراوان ئەنجام بدەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان.